بەلێ بینەران، ڕۆژا جیهانیە زمانێ دایکێ. زمانێ کوردی یەکێ زمانێ زندی و هەری ڕەسەنە لە سەر ئاستی جیهانێ. مەری search کە بەرێ خو بکەینی زمانێ مە چقاس گەل و کەڤنار و قیمەتدارە. دووەم سێیەم زمانە لە سەر ئاستی هەموو جیهانێ کو زۆرترین وشە هەنە. زمانێکە هەری کەڤنارە تێ گوتن بە هەزاران ساڵان واتە 5000 ساڵان بەریا زاینی 7-8 هەزار ساڵان بەریا نها ئەف زمانە هەبوویە. زمانێ کوردی ژ نفشێ زمانên هەری ڕەسەن و زیندیên ڕۆژهەڵات و ڕۆژاڤایە. زمانێ کوردی چقاس کورد هاتنە شناو تەپەسەر کردن زۆرتر هەوڵ هات کردن کو زمانی کوردی ژی بێتە شناو برن. بەرێ خو بکێ حتا نها بە دەهان میلیۆن کورد هەنە. مافێ پەروەردەیە بە زمانیان پێ نایێتەدەن. حتا ناهێلم زمانی خو ناڤا سەرخوەدانن. حتا ناهێلم بە زمانی خو di ژورێکە تاریژی دیگەل هەڤدوو باغ بن. لێ ئەv زمانە هەرمایە هەرگەشە دیکە. بەرێ خو بکەنێ کوردستان 24 هەیە بە زمانێ خوەش یê کوردی بە دوو شێوەزارên سەرەکی بێگومان مخاتبە ڕای گشتیا کوردستانê dike. سەبارەتی ڕۆژە جیهانیە زمانê دایکێ دوو mêvanên me yên hêja hene lê du diyalektîkên cuda. Helbete yekî ji binemayên dewlemendiya zimanê me dewlemendê bi fire diyalektîka xwe. Ew jî berêz Doktor Saad Qazî nivîskar û pisporê ziman li stûdyê mêvanê min e. Li Qamişlo jî Konêraş nivîskar û helbestvan digel me ye. Ez bi xêr hatina her du mêvanên xwe dikim. Helbete doktor ئێمە لە تۆ دەست پێ ئەکەی. بەڵێ. منیش خۆشحاڵم لەوانەیە ئەمە ئەرکەی بێ بۆ ڕۆژنامەنووسانیش کە هەردوو دیالێکتی سەرەکیەکەی بزانن. جێی خۆیەتی. دیالێکتێکی کرمانجی سەر و خواروو لەبەرەوە زۆربەی کورد بەو هەردوو دیالێکتێکەوە قساکە بۆی تەفاهم بکەین لەگەل بینەروانیە. ڕاستە. زۆر. لەگەل تو بە شێوازاری کرمانجی خواروو قسەکەم لەگەل کاک کونێ ڕەژی بە شێوازاری کرمانجی سەرێ. ئەمڕۆ ڕۆژی جیهانی زمانی دایکە. لە کاتێک ئێمە باسی ئەو ڕۆژەکەین بە تایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان کە جەنابتان خەڵکیاوێن بە دەیان بە ملیۆنان کورد هەیە. مافی زمانی خۆیان نییە، مافی پەروەردەهی نییە، بەڵام ئەمڕۆ زۆر گەشبین بوون. ڕێکخراوی ڤەژین شیریناییان تاوزی کرد، پۆستەریان هەڵواسی بەو بوونەوە سەرنجی بەڕێز. سەرەتا ڕۆژی زمانی دایک لە هەموو ئەو منداڵانەی لە خوێندن بە زمانی دایکی بێبەش کراون ئەمن پیرۆزبایان لێ دەکەم لە بینەرانی ئێوەش. ئەوەی کە لە ڕۆژهەڵاتی کوردستان بارودۆخی زمانی کوردی چۆنە، زیاتر ئەو بابەتەی کە زمانی کوردی بە زیندویی هێشتێتەوە لە ڕۆژهەڵاتی کوردستان ئەو خەبات و بەرخۆدان و هۆشیار زمانیەیە کە لە ڕۆژهەڵاتی کوردستان لە درێژەی 100 ساڵی ڕابردوودا ئەو زمانەی لەسەر دەستی بە زیندویی ماوەتەوە و تا ئێستا درێژەی هەیە و بەشێکی دیش بەرهەمی ئەو خەباتە دوور و درێژەیە کە کورد لە قۆناغی جۆرا و جۆردا لە پێناو بەرزراگرتن و هێشتنەوەی زمانی کوردیدا لەسەر شانی خۆی لەسەر زەحمەت و لەسەر ماندووبوون و شۆڕش و ئەو خەباتە دوور و درێژەی کردووە. ئێستا زمانی کوردی لەوێ بە بڕوای من بە زیندویی ماوەتەوە، هەرچەند کەوتۆتە ژێر باری خەسارەتێکی زۆر و ئەم خەسارەتە بە حکمی وەی خوێندنی زمانی کوردی لە ناو قوتابخانەکاندا نەبۆتە زمانی پێخوێندن و هەروەها لە ناو قانونی وڵاتی ئێرانێدا ئەو زمانە بە ڕەسمی نەناسراوە. ئەوە دوو مەترسی جدیە هەتا ئێستاش لەسەر زمانی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستان. بەڵام وەکو باسم کرد کاکە هەکار بە حکمی وەی هۆشیارێکی زمانی بەرزەوە خەباتێکی مەدەنی ئەلبەتە دکتۆر هەر ئەوەش و ئێمە لەبیر نەکەین. بابەتەی حتا زمانی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستانیشە لە زاری گەورە هونەرمەندەکان وەکو حەمە ماملێ، حەسەن زیرەک، وەکو شاعری هەڵکەوتوی گەورەی گەلەکەمان هەژار مکوریانی، زۆر شاعری تریش. یعنی ئەم زمانە بە پاڕەی ماوەتەوە و جیل بۆ جیل گواسراوەتەوە. حتا جل و بەرگ، یعنی لە ڕۆژهەڵاتی کوردستان کە ئەچیتە ئەوێ هەسێکی سیمایەکی کوردانەی ڕەسەن بە خەڵکێکەوە دیارە. بەڵێ. زمان قەڵای شوناسی گەلانە و بەڕاستی ئەدەبیات وەگە جەنابت باست کرد و هۆنەرەکانی دیکەوە بە تایبەتی ئەدەبیات، وشە بە وشە بەردی بناغەی ئەو زمانەی هێشتۆتەوە و دایناوە، جا بە مۆسیقا و گۆرانیەوە وەک باست کرد، بە شعر و ئەدەبیاتەوە وەک باست کرد. واتە ئەوەندەی کە ئەدەبیات قەرزداری زمانە، بەو دەرەجەیەش زمان قەرزداری ئەدەبیاتە. واتە بەشێک وەک باست کرد کاکە هەکار، بەشێک لە ئەمانەوەی ئەو زمانە و ئەو خۆڕاگری ئەو زمانە لەسەر دەستی هۆنەر و ئەدەبیات ڕوویداوە کە وەک باست کرد ئەدەبیات و شعر و گۆرانی یەکێک لەو هۆنەرانەن کە بەڵێ، زمانی کوردیان لە ڕۆژهەڵاتی کوردستان بە زیندوی هێشتەوە. بەڵێ، دکتۆر زیاتر قسەکەین. چمە بەڕێز کونێڕەش، نویسکار و هەڵبەستڤان لە قامشلۆ لە ڕۆژاوای کوردستانی گەلمەیە. برێز کونێڕەش دەماتە باش بێ. هەڵبەتە کوردین ڕۆژاوای کوردستانێکی گەلێک کەد و قوربانی دایە لەسەر ناسنامەخوا، حتا ناسنامە بۆ ڕەوا نەهاتیە دیتن، زمانێ وان هاتیە تەپەسەر کرن. لێ زێدەباری ڤێ یەکێ مîنا ڕۆژهەڵاتا کوردستانێ ژî خەلکێ ڕۆژاڤاێ کوردستانێ di nava xwe da weke civak berdewam bi zimanê kurdî ştexlîne, bi hevdu re danûstandin kirine. Niha jî xwesteke cidî heye ku li pal van guhartinê li Sûriyeyê hene zimanê kurdî bibe zimanê fermî yê perwerdehiyê. Li dûr vê yekê gelo pêwîst e kurd çi bikin ku niha şûnda êdî zimanê wan bibe zimanê perwerdeyê ji ber ku duwem netewe ye ser astê Sûriyeyê? Silav û rêz ji bo we herduha. Silav û rêz ji bo tev guhdarên Kurdistanê. Bi rastî ez vê roja cîhanî ya zimanê dayikê li tev xelkên cîhanê ez pîroz dikim, taybetî li gelê Kurd yê ku dûrî zimanê xwe ketine. Belê ta roja îro heger çiyayên me Şoreşên me karîbû zimanê me biparêzin, ji îro bi şûn de li gor vê teknolojiya nû gerek em li zimanê xwe xwedî derkevin û zimanê xwe em biparêzin. Wek ku diyar e dîroka me Kurdên Rojava di parastina zimanê Kurdî de li kovara Hawarê 15 Gulana 1932 vedigere dema ku Mîr Celadet Bedirxan yekemîn car karîbû Kovarekê bi elfebeya latînî li Şama Şerîf biweşîne û belav bike û bi xêra wê kovara Hawarê û Mîr Celadet Bedirxan kesên wek helbestvanê gewre Cegerxwîn hat holê, kesên wek Osman Sebrî hatin holê, kesê wek bavê helbesta kurdî a nûjen Qedrî Can hatin holê. Belê mixabin piştî. Fransî ji Sûriyeyê derketin, ew derfetê zimanê kurdî, zimanê kurdî hem bû qedexe hem jî ew derfetê çapemeniya bi zimanê kurdî, elfabeyê latînî bû qedexe û zimanê kurdî bû qedexe wek ku hûn tev dizanin. Roja îro li gor guhertinên ku di Sûriya nû de çêdibin, em hêvî dikin ku zimanê kurdî zimanê duwemîn bi di dewleta Sûriya nû de. Zimanê kurdî wek ku doktor jî got, zimanê me bi çiyayê Cûdî, Zagros, Ararat û û Toros re bilind dibûye. Bi ava çemê Dicle û Furat re hatiye herikandin zimanê kurdî. Zimanê me li 5000 sal vedigere heger Someriya bi heya roja îro vedigere. Heyf û xebîneta zimanê me ku zimanê me parçayeke, beşeke ji kultura însaniyetê, ji kultura mirovahiyê bi hezarê salan ge ev ziman hatiye komkirin û hatiye berhevkirin. Eger di sala 1999 de saziya UNESCO 21ê meha Şibatê ku roja zimanê dayikê, em gazina ji wê saziya UNESCO dikin. Gerek ji wiha jî doza zimanê kurdî bike, zimanê kurdî bibe zimankî serdest çi li Bakurê Kurdistanê nexasim li Bakurê Kurdistanê ku îro bajarê Qamişlo û bajarê Nisêbînê di bajarên cêwî ne, yek kîlometr di nav me de ye. Serê 50% ji xelkê Nisêbînê bi tirkî xeber didin. Ema em Kurdên Rojava li Qamişlo em şerm û fedî dikin ku em bi hev re em bi erebî xeber bidin, em bi zimanê xwe nî kurdî xeber didin. Ji îro pêv ji rêxistinên me tê xwestin berî her tiştî ku zimanê me bibe zimanê duwemîn di dewleta Sûriya nû de. Belê. Helbete me jî got birêz Konêreş ke li xelkê Rojavayê Kurdistanê û Rojhelat jî bi kurdî diştexilin. Ez ten şerm dikim bi zimanê duwem biştexilin ji ber ku zimanê wan heye lê dibe şert û mercên siyasî givaşên deselatê li Tirkiye û Bakurê Kurdistanê hinekî cudatir bin ku hîç derfetek nedaye di demên derbasbûyî de Kurd esten bi zimanê xwe li nav malê jî de biştexilin, cil û bergên xwe li ber xwe bikin. Careke din bo cem diktor. Diktor, helbete wekû Konê Reş gotî serinca min bo govara govarê Hawar raykêşa. Yekê yekem govar bû li Şam dereçû li katî xwe li bîr te êdî cegerxîn û ême basî eweman kir. Yani em zimane her wa bi asanî ta êsta bo ême nemawetewە. Lewanê xelkêk pêş ême zor qurbanî dabê bo ew zimane bi her çi rêgayek bê parêzraw bêt. Lema dua pêwîstە ême çi بکەین؟ لەمە دوا بە بڕوای من هەموو هەوڵەکانی ئێمە وەکو ئێستا دەبی ئەوە بێ کە خوێندن ببێ بە زمانی کوردی ببێت بە کەرەسەی خوێندن لە ناو سیستێمی پەروەردەدا. کاکە هەکار سیستێمی پەروەردە گرنگترین شوێنە بۆی کە زمانێک لە وڵاتێک یا بەعام زمانێک بتوانێت بە زیندویی بمێنێتەوە، زمانێک کە پێی نەخوێندرێ، زمانێک کە نەبێتە زمانی ڕەسمی وڵاتێک وە نەچێتە ناو سیستێمی پەروەردە مەترسی فەوتانی لەسەرە. بۆچی؟ چونکی زمانەکانی دیکە ئێستا دنیا دنیای خوێندنە، ئێمە هەموو لە ناو پەروەردەدا بەرهەم دین و هەمومان بە جۆرێک بەرهەمی سیستەمی پەروەردەین و ئەمە ڕۆژ بە ڕۆژ کاریگەری سیستەمی پەروەردە زیاترە. ئەگەر زمانی دایکی نەبێتە زمانی ڕەسمی و نەبێتە زمانی پێخوێندن بە تایبەتی، دیارە ئەوە پێویستی بە جۆرە سیاسەتێکی زمانی و جۆرە پلانداڕێژیەکی زمانی پسپۆڕانەیە کە چۆن ئەو زمانە لە وڵاتێکی فرە زمان کاری پێ بکرێ لە ناو سیستێمی پەروەردەدا بۆی کە ئەم زمانە مەترسی لە ناوچوونی لەسەر لاچێ. دیارە شوێنەکانی دیش گرینگن، مێدیا گرینگە، بازاڕ گرینگە، کارپێکردن بە زمان لە شوێنەکە ئیداریەکان گرینگە، لە وەکو باست کرد لە گۆوارەکان، کارکردن لە سیستێمە سیاسیەکاندا هەمووی گرینگە، بەڵام گرینگترین شوێن سیستێمی پەروەردەیە و دوای خوێندنی باڵایە. ئەو دوو شوێنە ئەگەر زمان، زمانی کوردی بە بڕوای من نەچێتە ناو سیستێمی خوێندنەوە و پێی نەخوێندرێ و پلانێکی ورد و زانستیانەی بۆ دانەڕێژرێ، ئەو مەترسیەی لەسەرە. هەرچەندە تا ئێستا وەک جەنابیشت باست کرد، کونی ڕەش، مامۆستا کونی ڕەش باسی کرد، گرنگە یعنی ئەم مقاومە و ئەو بەرگری کردنە لە زمان، دیارە توانیومانە تا ئێستا بەرگری لەمەش بەدوا ڕەنگە لەژێر ئەم گوشارانەدا بتوانین، بەڵام دەزانی ڕۆژانە زمان لەناو دەچێ، ڕۆژانە زمان مەترسی لەناوچوونی لەسەرە، کوردیش هیچ یعنی استثنایەکی لەسەر نییە. ئەگەر ئەم دەرفەتانەی بۆ بەرهەم نەیە، نەچێتە ناو چوارچێوەی قانونی وڵاتان و سیاسەتی زمانی وڵاتان ئەو قەناعەتەی لا دروست نەبێ کە زمانی کوردی پێویستە وەکو زمانە زیندۆکانی جیهان خەڵکی سەر بەو زمانە لە ناو پەروەردەدا سوودی لێوەربگرن و پێی بخوێنن، ئەم مەترسیەی لەسەرە. و. وڵاتان دکتۆر ئەمە حەقیقەتێکە وڵاتانی سەردەست ئەمەیان قبوڵ نییە. فەرموو لە ڕۆژهەڵاتی کوردستان دووەم مەزنە پارچەی کوردستانە بە ملیونان خوێندکار هەیە تا ئێستا زمانێکی پەروەردی نیە، حەتا مامۆستا هەبووە کەمپەین دروست کردووە بۆیە خەڵک فێری زمانی دای بکرێت، گیراوە و بە ساڵان سجن دراوە، لەوانەیە زۆر کەس لەسەر ئەمە حکمی ئیعدامیش بۆ دەربچێت. کەواتە چی بکرێت کە قەناعەت بەم دەوڵەتانە بێ ئەمە نەتەوەیەکە، ئەمە مافی ڕەسەنی خۆیە، مافێکی زکماکی خۆیە کە بە زمانی دایک بخوێنێ بنووسێ؟ بەڵێ بەردەوام پێویستە، یعنی ئەم خەباتە لە پێناو گەیشتنی نەتەوەکەمان بە مافی زمانی کە یەکێک لە شوناسە هەرە گرنگەکانی نەتەوەییە بەڕاستی، و لەوەش گرنگتر یعنی جهەتی دیکەی هەیە کاکە هەکار، جیا لە مەسەلە سیاسیەکان، یعنی خەڵکێک کە بە زمانی دایکی خۆی نەچێتە ناو خوێندنە سەرەتایەکان تووشی بۆشاییەکی گەورە دەبێ، یعنی لە ڕووی پەروەردەی، لە ڕووی دەروونی، لە ڕووی زانستی و لە ڕووی گەشەی مێشک و تەنانەت بابەتە عاتیفی و هەستیەکانیش تووشی کێشە دەبێ. ئەمە ئامار هەیە، یعنی ئەگەر لە کاتێکدا کە کەسێک ئەو خەڵکانەی بە زمانی خۆیان دەست بە خوێندن ناکەن یا بە زمانی دایکی دەست بە خوێندن ناکەن، ئەمە توێژینەوەی لەسەرە، 70 لەسەتی ئەوانە خوێندن تەرک دەکەن یا لە خوێندنەکانیاندا سەرکەوتوو نین. کەواتە ئێمە دەبی بەردەوام یعنی خەڵکی ئێمە بگاتە ئەو ئاستە لە هۆشیاری کە هەوڵ بدا ئەو ئەقڵیەتە کە زاڵە بەسەر جۆری سیاسەتی زمانی کە سیاسەتی تاک زمانیە بە تایبەتی لە ناو سیستێمی پەروەردەدا بیگۆڕێ. ئەوەی کە کاکە هەکار چۆن دەکرێم گۆڕانە بێ شێوازی جۆراوجۆری هەیە، بەڕاستی بەشێکی هەرە گرنگی باستە ئەو خەباتە مەدەنیەیە و ئەو خەباتە فراوانەیە کە خەڵک لە پێناوەی هێشتنەوەی زمانی خۆی دکتۆر لەسەری بەردەوام بێ. برێز کونێڕەش تو زانی ژیک زمانێ مە زمانێکی دەوڵەمەندە وەکێ مە گوتی برێز کونێڕەش لە قامشلۆ ئەv زمانە زمانێکی فرە دیالکتیکە و ئەv زمانە ژیک ji aliyê welatên serdestên deverê ڕاستی توندین gelek dijwar bûne nebûye zimanê fermî. Weke دکتۆر dibêje yani eger ziman nebîte zimanê perwerdehiyê li qutabxanan li zanîngehan metirsiyeke ciddî ser navçûnê heye heta bandoriyeke psîkolojîk ser nifşê dahatî wê bike. Kewata çi bête kirin gelo ev metirsiye nemîne biyate? Bêguman bê biryarek fermî hebe û biryara fermî bela bil tev herêmê ku Kurd tê de dijîn ew dibistan bên vekirin. Yani di 1011 û vir de dibistanên gihatine vekirin bi rastî rolek baş di nav xort û keça de lîstine. Belê ji îro pê vir gor teknolojiya nû tê em nemakarin. Di heyamê derbasbûyî de di 61 salê Be'siya de zimanê me qedexe bû bi dehê cara em çûne hatine bersivdan. Kî wek mamostê saziya zimanê Kurdî. 2003 de çê bû di 2009 de Derwêşê Xalib hat girtin li ser zimanê Kurdî. Vêca belakirina vê yekê bi rengekî fermî di îdareyan de ev gelkî zor e. Ev hikûmeta nû gihatiyê gava gi zimanê Kurdî wek duwemîn ziman di Sûriyê de û Kurd dibistanê Kurdî bi rengekî fermî bên vekirin û wê çaxê zimanê me wê cihê xwe bi rengekî rêk û pêk wê xweşik wê xwe bigire. Problemek dijî heyî di nav me de. Sed mixabin ku em bi herfê latînî rojava û bakur em dinivîsînin. Kurdê me nî başûr û rojhilat bi tîpê aramî dinivîsînin. Ne em xwendinê û ew pirtûkê wa dixwînin û ne ew digihîngê pirtûkê me bixwînin. Xwezî çareseriyek ji vê yekê rî jî bihata dîtin. Belê kewata Birêz Konê Reşawata gotî fiilen zimanê me zimanekî fira diyalektîk e, heta ji aliyê nivîsînê ve bi pîtê latînî bi pîtê erebî. Dibe her du alî heş hevdu tênagihên, hevdu fam nekin. Kewata di vî çarçovî de gel û ma dem nehatiye ku zimanekî hevgirtî yê standard kurdan hebît, her hemû bi hev re yek şêwaz hebît fam bikin, bikarbin binivîsin, li gel hevdu danûstandinê bikin. Ev xwe jî çend giring e bibe binemayek ji bo dirustkirina raya giştî ya Kurdistanê. Bêguman dema ku Mîr Celadet Bedixan kovara xwe Hawarê berî ki biweşîne, pêwendiyê bi Tewfîq Wehbî Beg re danîn ku alfabeya latînî li Başûrê Kurdistanê jî bê bikaranîn. Sed mixabin ku ew hevdîtina wa bîr û baweriyê wanan nebûn yek. Dema bû baya yek wê li Komara Demokrat li Mehabad jî wê ew alfabeya latînî bihata meşandin. Sed mixabin îro roj em bêjin nebêjin rewşenbîrê Kurd, nivîskarê Kurd divê bi di diyaloga, bi di alfabeya zanibe bixwîne û binivîsîne gava ki serwextî rewşenbîr, romannivîs, helbestvanên Başûrî Kurdistanê û Rojhilatê Kurdistanê bibin divê bi her duwa zanibe. Roj hatiye bes em naxwazin bibe problemek siyasî hîn ji me re divê. Belê Diktor, helbete Kurd zor dewlemend e be mîdya. Mîdyayê zebelah Kurd heye. Yanî zor welatî serdestî navçeke heye. Rub'ê Kurd mîdya niye. Yanî ew ji xoşbextan ne. Belam ta çend giring e wekû tu li sereta wetî mîdyaş îstîxlal bikirê li me ye. Û bêj gelewe ême zimanekî standard ban hebe. Ew hemû şêwezare ştêk lê derkeyn. Hindek wûşe nizîk bikeyn ew li yektir. Herîş nevê hemûman li yektir tê bigeyn. بەڵێ ئەمە ئەمن با ئاماژە بە قسەی مامۆستایەکی خۆم بدەم دکتۆر جەعفەر شێخولئیسلامی لەو بوارەی کاری کردووە بە سوپاسەوە لەوێ باسی وە دەک بەحسێک هەیە یەک ستانداردی یا دوو ستانداردی یا تەنانەت سێ ستانداردی بەرەو ڕووبوونەوە وەکو هەموو نەتەوەکانی تو تەمەشاکە عەرەب ڕاستە مەسەلەن لەوانەیە بە پێی وجودی کتێبێکی وەکو قورئان زمانێکی ستانداردی هەبێ بەڵام خۆی وڵاتی ئەو وڵاتانە کە 22 وڵاتن لەوانەیە هەر لەسەر دەستی ئەو زمانە چەندین ستاندارد هەبێ بۆ خوێندن و کارپێکردن وەکو زمانی عەرەبی کوردیش بەڕاستی ئێستا لەو کاتێک کەمە پێکەوە قسەی دەکەین دوو ستانداردی هەیە ئەمە کێشە لەسەر زمانەکە دروست ناکە نەک دروستی ناکە بەڵکو دەبێتە هۆی دەوڵەمەندی. دەبی ئێمە بەڕاستی بە ڕوانینە دێموکراتیکەکە بەری خۆمان بدەینە ئەو بابەتەی. یەعنی بیبەستینەوە بە زمانناسی کۆمەڵایەتی، لە زمانناسی کۆمەڵایەتیدا دەڵێ گرووپە زمانییەکانن بڕیار لەوەی دەدەن ئەگە سەر بە یەک زمانیش بن، ئەگە شێوەزاری جیاوازیشیان هەبێ، ئەو شێوەزارە جیاوازیانە خیسلەتی زمانی ستاندارد وەربگرن و لە ژینگەی خۆیاندا کاری پێ بکەن. بەڵام لێرە یەک پرسیار دێتە گۆڕێ، دەکرێ مۆدێلێک هەبێ بۆ وەکو مەسەلەن بۆ باشووری کوردستان لە ناو شێوەزارەکانی زمانی کوردیدا بە حوکمی ئەو تایبەتمەندیەی کە ئەو شێوەزارە هەیەتی یەکێکیان ببێتە زمانی گشتگیر لەسەر هەرێمی کوردستان بەڵام هاوکات شێوەزارەکانی دی شێوەزاری کرمانجی ژوور و تەنانەت هەورامی کە لە خوارەوە هەندێک داوای دەکەن ئەم مافەیان پێ بدرێ کە خزمەتی شێوەزارەکەی خۆیان بکەن. بەلێ دکتۆر ئەلبەتە خۆت دەزانی یانی لە باشووری کوردستان زمانی فەرمی شێوەزاری فەرمی کرمانجی خوارێ بەڵام هەموو شێوەزارەکانی تری زمانی کوردیش ئازادن لە دهۆک بۆ نمونە بە شێوەزاری بادینی قسە دەکەن هەموو پێکهاتەکانی تریش بە شێوەزاری خۆیان قسە دەکەن و حتا زمانی خۆیان. زۆر سپاس بۆ هەردوو مێوانت هێژا دکتۆر سالمێ قازی پسپۆرێ زمانی کوردی هەروەها کونێ ڕەش نڤیسکار لە قامشلۆ. قامشلۆ کاڤینێ لە ڕۆژاوای کوردستانی. گەلێک سوپاس. سوپاس بەو دەرفەتەی کاکە کار. سوپاس. زۆر سوپاس بۆ بەڕێزتان کە ئەو کاتە بە ئێمە دا.